سەکردن لەسەر دادگەری کۆمەڵایەتی و پێکهێنەرەکانی کە خۆی لە بەدیهێنانی یەکسانی هەلی وەک یەک ژیانێکی شەرەفمەندانە و پێداویستیە سەرەتاییەکان دادەبینێتەوە لە ستۆدیۆکانمان میوانداریمان لە بەڕێز خاتوبەدرێ ئیسماعیل بڕیاداری لێژنەی کار و کاروباری کۆمەڵایەتی و مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان کردووە خاتوبەدریا سڵاوتان لێبێ پێتان وانییە لای ئێمە کە هێشتا دادگەری یاسا بە یاسا بەرجەستە نەکراوە هەمووان لە بەردەم یاسا دەهەست ناکەین وەک یەک بین هێشتا زووە بە دوای دادگەری کۆمەڵایەتیەوە بین یاخود درەنگ کەوتووە بەناوی خوای بەخشندێ میرەبان سڵاو و خۆشەویستیم هەیە بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام سپاس بۆ جەنابیشت زۆر سپاس بێگومان کە ئێمە باس لە دادگەری کۆمەڵایەتی دەکەین دادگەری کۆمەڵایەتی بە یەکێک لە بنەما سەرەکیەکانی بنیادنانی کۆمەڵگەی مەدەنی خۆشگوزەران دادەنرێت کاتێک ئەم دادگەریە دەستە بەردەبێت بێگومان کاتێک کە چینەکانی کۆمەڵگا ئەو جیاکاریە یاخود ئەو نادادیە تێپەڕێنن بەوە بێگومان هەموو توێژەرانیش و هەموو مرۆڤ دۆستەکانیش و هەموو فەیلەسووفەکانیش ئەوە دەسەلمێنن کە نادادیەکی زۆر لە هەرێمی کوردستاندا هەیە بۆیە هیچ کاتێک بەداخەوە کە ئەمڕۆ ڕۆژی بیسی شوبات دانراوە بە ڕۆژی جیهانی دادگەری لە هەرێمی کوردستاندا نە یاسا بەرقەرانە نە سەروەری بۆ یاسا هەیە نە چینەکان و جونگەکانی کۆمەڵگا بەڕاستی ئەو دادگەریە شمولی کردوون ئەگەر بەسەیری هەر جنگەیەکی کۆمەڵگا بکەیت هەر هەمووی بە ئێش و ئازار و ناڕەحەتی نادادی و نادادپەروەری کۆمەڵگاوە دەناڵن بەداخەوە من دەڵێم نەخێر نا بەڕاستی لە هەرێمی کوردستاندا دادگایی و دادوەری لە سەروەربوونی یاسا و جێبەجێکردنی یاسادا هەیە و نە دادگەری لە داهات و بەڕاستی سوودبوونی چینەکانی کۆمەڵگا سوود بەخشین بە چینەکانی کۆمەڵگا هەیە کەواتە ئەمڕۆ کە ڕۆژی جیهانی بەڕاستی دادگەری کۆمەڵایەتیە بڕۆ هەر یەکێکی لە چینەکانی کۆمەڵگا دەدوێنی پێدەچێت دنیایەک لە ئێش و ئۆف دنیایەک لە مەعانات دنیایەک لە ناڕەحەتی دنیایەک لە دەرد و ژان دەرببڕێت بۆ نمونە ئێمە گەل لە ڕۆژی جیهانی دادگەری کۆمەڵایەتی بین کە مندامان بدوێنین کە چۆن مەحروم کراون چۆن دەستیان خراوە تە بینە قاقا و قوتی ئەو کە مندامانە زەوت کراوە ئەگەر سەیری چاودێری کۆمەڵایەتی بکەیت کە هەزار و ئەوانە کەسەن لە 2014ەوە دەست بەسەر موچەکانیان ئاگیراوە و موچەکانیان ڕاگیراوە ئەگەر خوێندکارێک بدوێنی هیچ دڵێک بەداهاتی ئەم وڵاتە بە خوێندنی ئەم وڵاتە بە بڕوانامەی ئەم وڵاتە بە شکۆی خۆی بە ڕۆڵی خۆی بە ئیرادەی خۆی خۆش ناکە کە دەزانێت کە چەند خوێندکارمان هەن چەند گەنجی مەحروممان هەن چەند کەسی خاوەن لە بەرز و بڕوانامە بەرزمان هەن کە بەڕاستی چەند ساڵێکە بەسەر تێپەڕاندنی خوێندنیاندا تێپەڕیوە و تاستا مەحروم بوون لە مافی خوان و لە تعینبوونی خوان و مەجبور سەری خوان هەڵدەگرن و هەر هەموو بەڕاستی گەنجەکانمان بوونە سوتەمەنی و بوونە خۆراکی نەهەنگ و ماسیەکان و ئاوارەی وڵاتان بوون بەڵێ من لێرە دەڵم بەداخەوە لە ڕۆژی جیهانی دادگەری بەڕاستی کۆمەڵایەتیدا لە هەر ڕۆژێکی جیهانیدا ئەگەر بۆ نمونە وڵاتیانی وڵاتەکەت بدوێنی کرێکارێک لە ڕۆژی جیهانی کرێکاریدا هەر پێ نازانێت کە ڕۆژی جیهانیەتی لە دامایی کرێکاریدایە گەنجێک بە هەمان شێوە لە ماسات و ناڕەحەتیدایە ئەگەر لە سلکی تەندروستی دەپرسی لە هەر بوابەتێکدا لە هەر جمگەیەکی کۆمەڵگا لە هەر هاوڵاتێک بپرسی دەزانێت کە نادادی لە هەرێمی کوردستاندا هەیە هاوڵاتیان بەو هەموو داهات و سەرۆت و سامانەی کە هەیە لێی مەحرومن بەداخەوە دەڵێم بە هیچ شێوەیەک لە هەرێمی کوردستاندا دادگەری بەڕاستی دەستەبەر نەبووە بۆ تاکەکانی کۆمەڵگا بۆ تەبەقەی چین و هەژارەکانی کۆمەڵگا زۆر باشە لە کاتێکدا لێرە لە هەرێمی کوردستان کەمینەیەک تێروپڕن و زۆرینەیەکیش لە خوارەوەن ژیانی ئەمڕۆیان دەفرۆشن بۆ کڕینی نانی سبەی ترس لە دروستبوونی ململانی چینایەتی لە هەرێمی کوردستان نزیک نییە بێگومان ترس هەیە و دروستیش بووە کاکزانە بەڕێز بێگومان ئەگەر سەیری چینایەتی کۆمەڵگاکەی سەیری ئەو کۆمەڵە گەنجە خوێندگەرمە خاوەن بەهرەیەکەی ئەگەر سەیری ئەو کۆمەڵە هەژار و نەدارەکەی ئەگەر سەیری قەیرانە لە دوای یەکەکان بکەیت ئەگەر سەیری ئەو ئازارانەکەی کە ڕوو لە تاک بە تاکی کۆمەڵگا دەکا ئەگەر سەیری ژینگە و ئارامی هەرێمی کوردستان کەی بێگومان ڕوو لە مەترسیەکی زۆر دەکا بەڕاستی هەرێمی کوردستان بۆتە دوو
دو طبقه چینی کان کزور پرن که خوشبختن کلا خوش گذرانیدن کلا گشتو گذردن کلا سفر کردن کلا بد زینانی برنامه ولاتان او اروپا او امریکا دانو وهلی کارو وهلی تعینبون و همو اوانه بو اوان دستبر دکره بلام سیر که رولا کانی تر لچین هجارکو لچین قر کدلی چینی پروتینی قرما او چین هجاره ندارن که براستی هیچ هیوای کان به کوملگا به هرمی کردستان نماوه بیگمان من الان بالا جگه مترسیه براستی کامرو کوملگا کمن هزبنا امیدی دکات گنجکان من بتابتی من کلیره و دلم گنجکان من نیوی بربری پشتی کوملگان بلان به هیوای کی زور روی تیه کردون پل بو هر شوینه کی ام هرم دهاو آون اوان براستی درگا کان برویان داده دخره محرون ده بن بکتن دین گنجی خامن شهاده برانامن من هیا که براستی هلی کاری پینادره که چندین هاولاتی منکوب لم ولاته ده محروم کرا و لسروت و سامانی ام ولاته چندین کره نشینی هجار و ندار که چندین من کره خانوکان یعن کلکه ده بی که براستی ما لیره ده هر ده گره توب و نداد گری که ده بو حکمتی هرم که خوی بباو که ملت ده زانی امرو لروجی جیهانی داد گری کملاتی ده پیامی که امید بخش پیامی که مجده بخشانه پیامی که مجده آمیز پیامی که با هاولاتیانی هرمی کردستان اویل خوب بگرتایا که براستی همو جمگه کانی کمالگای دلخوش کرده با پیامی که هبو آبخوین کاران بخوین نوپیه بگن و تیه بگن لانجام ده اما برنامه و سیستیمی کاری ایمه لچوار سالی حکمرانی ملم کابینه نویه ده و ده با پیامی که ده بکره نشینانان ایمه دستبری براستی هولی جه نشین بون و یکی نشل جه بون با کره نشینان دستبر دکین که چند سالی که او پروژه براستی را گیره و پارزگاه کن که جگه داخل که چندین یکی نشل جه بون استا آماده و بلان به میزاجی کمپانیا کن دستی به سر گیره و یا اشک را گیره و خلکی له هجاری و نداری و بیکاری و قیران لدوی قیران در روز دبید زور باشه خاتو بدری او نمونانه که برستان باست کر لحبونی نادادی لحرمی کردستان اما چه زیانی که لحولاتی و کوتاک و چه زیانی که لشیرازه خیزانکانی تاک حولاتی کرده و که لسرجم بوارکان لسرجم سیکترکان دبینین که نادادی هی وک اوی که برستان آواجتان پیدا لیکو تخراپکانی نادادی لحرمی کردستان تا استا کامانن طبعا کردواری و توی کاسه پر عشتی مالا بداخوا او نداری و نبونی و نهامتی که روی لطاککانی خیزان کردوه روی لهر خیزانه کرده و خیزانه برو فاشل بون برو براستی تندو تیجی برو حلوشانه و برو داروخان برو کرمال بون رویشتوه ایمه روزانه چندین کشه خیزانی که روی للیجنه که منده که چندین معاناتی زندو چندین ناراحتی و آزار چندین کسی هاولاتی عزیزی امولاته که براستی خاون مالکی و دریدنه یا خود مسکنه کینیا یا پالا پستوی براستی نبونی مادی و هندگ لمانا روی تیده که بله تأثیری که زور سلبی کرده تا سرتاک بتاکی ام کومالگای و همو خیزانه کن زور بی خیزانه کن که براستی توشی گرفت و توشی داروخان و توشی الکترازان و رجعی طلاق زیادی کرده نبونی و نبونی هلی کارو نادادی لهم هریمی کردستان دا که براستی بس اونده لهریمی کردستان دادگری اگل دا هاتی امولات دا بکرایا گشتا که امولات همو هاولاتی یعنی امولات سودمنده بون بلان بداخوا نادادی که زور برچال دا بین رید بویا ام نادادگری تأثیری کردو تسر همو هاولاتی یعنی همو تا که خیزان بداخوا من دلم که براستی کابینه پیشوتر که هند یک حالتی ناستایی و نخواز راو هبو نمونه نوت او کاتا بو برا پار دا هتا گوری روانه هنارده ندکرا شری دا اجلنا و دابو دا هاتی ناخو زیادی نکربو هشتا جینگو گزران و بارو ظروفی هاولاتیان لئستا زور سقام گرتر و لبارتر بو بداخوا ام کابین نویا کلگل اوی که شری دا اشکو تای پیدا هاتوا دا هاتی ولات من زیادی کردوا و خالص نوری کان به همان شو دا هاتیان به همو جنرال دیراسه کرنک دا وضع ظروف في هرمي كردستان لباشي دا لروي دارائي لروي داهات لروي هناردينا و لروي نرخينا و بلان بداخوا روش بروش هرمي كردستان تاكا كاني هرمي كردستان دبي لكل مرگي و داماوي و براي كرني جياني نارحطو بلاي زور سباس قيران لدواء قيران دارو لهاولاتيان دا كان مجواي كردو كهاولاتيان رجبين بنو بيه هوايه كي زور روي لا يكا بيكي دانشتواني هرمي كردستان براي سخاتو بدريا اسماعيل برياردري لجنه كارو كارو باري كومالاتي و مافي مروف لبرلماني كردستان زور سباس که تام کاتل گلمان بوی